من قال في مسلم ما ليس فيه أسكنه الله رضغة الخبال وليس بخارج مما قال. هر کەسێک شتێک بەرامبەر کەسێک بڵێ کەوا نەبێت، خوای گەورە دەیخاتە نێو کێم و زوخاوی دۆزەخیەکان، دەتخاتە ناو ئەوێ لەسەر چی؟ لەسەرەوە زینات کردووە، لەسەرەوە پیاوت کوشتووە، لەسەرەوە دزیت کردووە، نا، لەسەر ئەوەی کە تۆ وەصفی کەسێکت کرد بە شتێک کە تیایدا نییە. من قال في مؤمن ما ليس فيه أسكنه الله رضغة الخبال. پەروەردگار دەزانی لەکوێ مەسکەنی بۆ دادەنێ، شوێنەکەی کوێ؟ رضغة الخبال، عصارة أهل جهنم، چێما و زوخاوی ئەهلی دۆزەخ لە ناو دۆزەخدا خوای گەورە دەیخاتە ناو ئەو بیرەوە، ئەوە شوێنتە بۆ دە ئەوە بخۆرەوە، بۆ چکە تۆ بە کەیفی خۆت گوێت لێ نەبوو، بە قەڵەمەکەت و بە پەنجەکانت و بە دەمت و لە سوشیال میدیا و لە هەموو شوێنێک وەصفی فلان دەکەی بۆ و وەصفی فلان دەکەی بۆ و فلان لەقەب و فلان ناو ناتۆرە بۆ فلان کەس دادەنەیت و ئێدە چاوەڕێی ئەو شوێنە بە ئینشاء الله.